Belê, bo gotûbêjkirina ser vê pirsê temaşevanê je bêguman pirsekê hendûkê ya metirsîdar e li deverê. Birêz Mihemed Al Zeydî çalakvanê medenî li Amman ya paytexta Urdunê digel me ye. Birêz El Zeydî dema te baş be. Êdî li Iraqê grûpên çekdar berdewam Îsraîlê dikin armanc. Heta gefên bi armanckirina enerjiya welatên kendavî jî dikin. Tu vê pêşhatê çawa dibînî gelo wê ev welate berev kî ve çît? ڕاستیەکەی خۆی دەبێت دەوڵەتی عێراقی و تەواوی وڵاتانی ناوچەکە لە تەک و لە پشت گەلی لوبنان و فەڵەستینەوە بوەستن، بەڵام نابێت ئەو پشتیوانیە لەسەر حسابی لێدان لە بەرژەوەندی خودی ئەو وڵاتانە بێت. سەبارەت بە گروپە چەکدارەکانی عێراق و ئەو گروپە میلیشیانە، ڕاستیەکەی ئەوانەی لە عێراق هەن زیاتر کاریان دزی و تاڵانیە، مقاوەمە نین ئەوانە، لەبەرئەوەی بۆ ناگوترێت مقاوەمە، ئەمانە شەڕی هێزەکانی با بڵێین ئەمەریکا دەکەن، دەکرێ مقاوەمەیەک هەبێت، بەڵام ئەوەی لە عێراق هەیە ئیش و کاریان تەنیا تاڵانکردن و دزینی سامانی عێراقە، ئەمە ئەوەیە کە لە عێراقدا هەیە، چونکە من ئەوەی لە عێراق دەیبینم بەڕاستی ئەوەیە کە عێراق خەریکە سیستمی حوکمڕانیەکەی بەو شێوازە دەگۆڕێ و ئەمەریکا و وڵاتانی ناوچەکەش کار دەکەن، لەبەرئەوەی ئەو گروپە چەکدارانە بەڕاستی کار بۆ خزمەتی بەرژەوەندیەکانی عێراق ناکەن و پێچەوانەی سیستمی نێودەوڵەتین و خزمەتی ئەوان خزمەتی دەوڵەتێکی وەلائیە وەکو ئێستا وەکو فەرمانبەری ئەو وڵاتەوان لە نێو عێراقدا و ئەو دەوڵەتە هۆکار بووە بۆ تێکچوونی ئابووری عێراق و بارودۆخی عێراق و داڕمانی دراوی عێراقی و ئەمڕۆش دەبینم بەڕاستی بارودۆخی دۆلار لە عێراقدا چۆنە لە بەغدا بەهای دینار بە شێوەیەکی بەرچاو دابەزی و ئێمە لە سەروبەندی شەڕێکی جیهانیداین بەهۆی ئێران و ڕووسیا و هەندێک وڵات. بەلێ، تو دزانی برێز ئەلزەیدی ئیراق حەتا نهاژی خودی سیستەمێکی بەرگرییا ئاسمانیا بهێز نینە. وەکە مەنزوماوێ یا دیفاعی سیستەمێ بەرەڤانیێ بێگومان یێ تەڤلی هەڤە ژ بری ئارتشێ bi dehan grûpên çekdar heye. Kewata yanî di haletekê de ku pêşhatek hebe Îsraîl bersiva van êrişan bide. Wê rewşa vî welatî berevkî ve çît gelo? Em Beyrûtê dibînîn, Zahiyê, Xezze dibînîn, başûrê Lubnan dibînîn. من بۆ ئەوەی لە ڕووی نێوخۆیەوە سەرەتا قسە بکەم ئەمجا لەسەر ئاستی نێودەوڵەتی، لەسەر ئاستی نێوخۆی ئێمە لە عێراق بەڕاستی هێزێکی ئەمنی ئەوتۆ و بەتوانامان نییە، ئەوەی ئێمە هەمانە بە نموونە وەزارەتی برگری باس بکەین، بەڕێز وەزیری بەرگری خاوەن حزبێکی سیاسییە و لە پێناو بەرژەوەندی حزبی خۆی کار دەکات، لە هەمان کاتیشدا وەزیری بەرگری و فەرمانبەری حکوومەتە، کەواتە وەزارەتی بەرگری ئەو هێزەی نییە ڕووبەڕووی دەوڵەتێکی دیکە بێتەوە و لە بەرامبەر ئەو هێزانە بوەستێتەوە، ئەمە لە ڕووی کردارییەوە بە هەمان شێوە بابەتی گروپە چەکدارەکان، ئەم گروپە چەکدارانە ئێستا کار و پیشەیان خزمەتکردنی بەرژەوەندی ئێرانە نەک بەرژەوەندی عێراق، ڕەنگە یەک دوو لایەنی زۆر کەمیان تێدابێت کە یەکەمیان کاری ئەوە بووبێت بە نموونە شەڕی ئەمریکا و ئیسرائیل بکەن، ئەمە لەسەر ئاستی نێوخۆی، بەڵام لەسەر ئاستی نێودەوڵەتی ئێمە وەکو عێراق و لە لوبنان و لە سووریا و لە وڵاتانی دیکە وەکو هاوپەیمانێکی نێودەوڵەتی کە هاوپەیمانیمان با بڵێین بەو شێوازە لەگەڵ ڕووسیا و چیچان هەیە، دەبینین ئەمڕۆ ڕووسیا و چیچان قادیرۆف و پوتن لوبنان و سووریایان جێهێشتووە، فەڵەستینیان جێهێشتووە و دڵنیابن بەیانی دوو بەیانی عێراقیش جێدەهێڵن و چی بەسەر لوبنان هاتووە هەمان شتیش بەسەر عێراقدا دێت، دەبێتە شەڕێکی کراوە، دەبێتە شەڕێکی زەمینی و زۆر بە داخەوە ئێمەش ئەو توانایەمان نییە. کەواتە بەڕێز ئەلزەیدی یانی محەللێن سیاسی yên deverê behsendê dikin ku êdî rewşa deverê geşke astekê bi tu awayê hîviyên çareseriyên dîplomasî bo nîne. Kewata tundbûna rewşê gelo tu çawa dibînî? Dê fêlen ew nexşê behs kin berev Sûriyê, berev Îraqê. بابەتەکە بەم شێوەیە، چارەسەری دبلۆماسی هەیە، ئەو چارەسەرە دبلۆماسیە. ئەوەیە کە ئیسرائیل دەوڵەتێکی سیاسییە لەسەر بنەمای با بڵێین ئەو سەرکوتکردنەکان ناکە، ڕەنگە سەرکوتکردن هەبێ بەڵام کار و کاردانەوەیە. ئەمڕۆ کاتێک تۆ سەرۆک وەزیرانی ئیسرائیلت هەیە و لە بەرامبەر ئەویشدا نێوەندگیرێکی وڵاتانی کەنداوت هەیە، بەیەکەوە دەکرێت دابنیشن و گفتوگۆ بکەن و ئەم قەیرانە دروستکراوەی ماوەی ساڵێکە هەموو گەلانی دنیای وێران کردووە و وڵاتانی ئیسلامی و موسڵمانانی بەڕاستی وێران کردووە بەتایبەتی عەڕەب، عەڕەب وڵات لە دوای وڵات دەکەونە خوارەوە یەک بە دوای یەکدا هۆکارەکەشیان ئەو هاوپەیمانێتیە بێهیواکارانەن کە لەگەڵ هەندێک وڵاتدا بەستویانن و بە ناوی پشتگیریکردنی موسڵمانان و ئەم جۆرە بابەتانە، بەڵام ڕاستیەکە پەلکێشکردنە بۆ جەنگ و بەڕاستی هیچ کەسێک ناتوانێت پێشبینی ئەمە بکات و خەڵکانێک بە پارەیەکی کەم دەیانەوێت بەرژەوەندی تایبەتی خۆیان یاخود گروپە چەکدارێکی دیکە بەلێ بەلێ برێز ئەلزەیدی سەرنجاتە گەل گەلێ سوپاس برێز محەمەد ئەلزەیدی چالاکڤانی مەدەنی لە ئەڵمانیا پایتەختە ئوردنی گەلێکی سوپاس. سوف ينهار الدولار وسوف نذهب الى حرب كما ذهبت لبنان. گەلێک سوپاس ئەلزەیدی.